کۆمەڵگا پێویستی پێمانە، هەرچی بۆی پێویستە پێمانە، هەرچی ناپێویست لە پێمانە، سەرکەوتن ئامانجی ڕێمانە. من پڕم لە بیری نوێ، من لە کوێ تۆ لە کوێ، گیرۆدە نیم لە شوێنە و پوچەی دەیهەوێ بۆم بدوێ. نا من کوڕی شەقامم، پڕ لە هەنگاوم، پێوەڵە کاوم دەی بۆی پێکەنیوم، بۆی گریاوم، دەمێنێ ناوم لێی کردوتە خەیانەت لە ئەمانەت. شەقام لە کاری تو بە گومانە، هەروا بمێنە زۆر لێ جوانە. دکتۆر کوا بۆ ئەم ڤایرۆسانە؟ هەنگاو بە هەنگاو ڕاکە ڕاکە، هیپ هاپ و لایکە، کارت چاکە، بەدوام دێ بەڵام من فێری ناکەم بۆیە زۆر هیلاکە. وا بمێنێ وا بمێنێ، ماندوو نەبوو لەوەی کە وا بمێنێ، بیری چاوت بچێنێ تا کەی دەتوانێ وا بخوێنێ. گیرۆدەی قسەی خەڵکە هەمووی بێ کەڵکە، کەچی دەیهەوێ هەبوونم لێ بسێنێ، ناتوانێ بۆیە بەری دەبێ. کۆمەڵگا پێویستی پێمانە، هەرچی بۆی پێویستە پێمانە، هەرچی ناپێویستە پێمانە، سەرکەوتن ئامانجی ڕێمانە. من دەزانم کامە بای چەندە، شوێنی تۆ چۆنە بای چەندە، زۆر جار ڕاوەستان هەڵایە ڕامەوەستە ڕاکە. کاری بێکارە نەماوە کاری بەکار، گوتی بۆ کارم ناچارم بێڕۆم لە شار. من ڕاست ئەمانە لارم، دەیگوت ئەمانە خوارم، دەمزانی پارە پەرستە، دەیگوت نا هەر وەکو پارم. کاری بێکارە نەماوە کاری بەکار، گوتی بۆ کارم ناچارم بێڕۆم لە شار. من ڕاست ئەمانە لارم، دەیگوت ئەمانە خوارم، دەمزانی پارە پەرستە، دەیگوت نا هەر وەکو پارم. وانە بوو کە دەیگوت وام بە دەستی بەتاڵ، گوتی ئەرتشایە، دەستەکانی پڕ بوون ڕۆیشت، زانیم هەموو کاتی دی وایە. من دەزانم چەندی پێگەیشت، چۆنی پێگەیشت، وای دەزانی خەڵک کاڵایە، ساڵان چون خەڵک تێگەیشت. خۆی هات گوتی کارکەین پێکەوە، خۆی ڕووی نەیهێشت کارکەین پێکەوە. ئێستا کە دەیهەوێ دووبارە بێتەوە، بەڵام بە ساڵانە دوور بووم لێی. بجوڵی هەستی هەژار پڕ دەبێ گیرفانت پیسە، قومار قەرزداری سپۆنسێر مای بێکار دەبێت، دەمت داخە ئێستا دووری لە شار. کەسایەتی گرنگترە لە هەرچی ماوە پێی، دەزانم کە نیەتی بۆیە تاریکە ڕێی، دەزانم لە نیەتی بۆیە زۆر دوورم لێی، کە کاری جێبەجێ بووی تر نازانی کێیت. بێناخن و پیسن و پڕن لە دووکەڵ، بە دەنگی بەرز دەکۆخم پوچن، زۆر نەماوە گەشتی ڕۆچن، یان دەبێ دوورکەون یا لە ڕێگای نوچن. هەر کەس دەیهەوێ کار بکا دیارە ڕێگا بۆ دەبێ شەر بکا، پێگەت ژیاوە بیپارێزە و ڕێگا مەدە کەس قومارت پێ بکا. کاری بێکارە نەماوە کاری بەکار، گوتی بۆ کارم ناچارم بێڕۆم لە شار. من ڕاست ئەمانە لارم، دەیگوت ئەمانە خوارم، دەمزانی پارە پەرستە، دەیگوت نا هەر وەکو پارم. کاری بێکارە نەماوە کاری بەکار، گوتی بۆ کارم ناچارم بێڕۆم لە شار. من ڕاست ئەمانە لارم، دەیگوت ئەمانە خوارم، دەمزانی پارە پەرستە، دەیگوت نا هەر وەکو پارم.